گرتنەوەی پۆستی سەرۆکی زانکۆی کەرکووک لە کورد گرتبوونەوەیەکی ناڕەزاییان ڕێکخست و ڕایانگەیاند تاکە سەرۆکی زانکۆ لە عێراق کورد بێت سەرۆکی زانکۆی کەرکووک بوو ناکرێت ئەو پۆستە لە کورد وەربگیرێتەوە هاوکات نوێنەری ڕێکخراوی هەریەک لە خوێندکاران و قوتابیان دوو فاتیان کردووە لەسەر هەڵوێستی خۆیان بەردەوام دەبن تا داواکاریەکەیان جێبەجێ دەکرێت ئەمە دیمەنی خۆپیشاندانی خوێندکارانی زانکۆی کەرکووکە کە لە بەرامبەر وەرگرتنەوەی پۆستی سەرۆکی زانکۆ لە کورد و پێدانی بە نەتەوەیەکی دیکە لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراقەوە ڕێکیان خست بوو خوێندکاران دەڵێن ئەو پۆستە پشتی کوردە و دەبێت بگەڕێنرێتەوە بۆ کورد ڕاشی دەگێنن دوای خانەنشینکردنی سەرۆکی پێشووی زانکۆی کەرکووک دکتۆر عەباس تەقی بە وەکالەت بۆ ماوەی سێ مانگ کرا بە سەرۆکی زانکۆ بەڵام ئێستا لە ئەنجومەنی وەزیرانەوە بە فەرمی کراوە بە سەرۆکی زانکۆ خۆپیشاندانەکەمان ئێستا لەبەر ئەوەیە سەرۆکی زانکۆ بۆ کوردە بەڵام کە بە وەکالەت دانراوە بەڵام ئێستا قەرار هاتووە لە بەغاوە کە بێ بە ڕەسمی خۆی لە خۆش پۆستەکە پۆستی کوردە برا پێشمەرگەکانمان ئێمە لە سەنگەرەکان هەوڵ دەدەن بۆ پاراستنی ئێمە ناکرێت لێرەوە بکرێت و بەشی کورد بخورێت دیارە ئێمە دەرەبڕین لە دانانی سەرۆکی زانکۆ دیارە ئێمە و پۆستە بۆ پۆستی کورد دەزانین بەڵام یەکێک لە برا تورکمانەکانیان داناوە ئێمە ڕێزمان هەیە بۆی بەڵام ئەو پۆستە بە حەقی کورد دەزانین و مافی خۆمان نەزانین هەستاین بە ئەم خۆپیشاندانە بۆ ئەوەی کەوا زوڵم لە کورد کراوە ئەم پۆستە پۆستی کورد بووە نەک پۆستی تورکمانێکی شیعە بێت پاش سەعاتێک لە خۆپیشاندان خوێندکاران ڕوویان کردا بەردەم سەرۆکایەتی زانکۆی کەرکووک تا وەڵامێکیان دەست بکەوێت بەڵام بە بیانی نەهاتن و دەوام نەکردنی سەرۆکە تازەکەی زانکۆی کەرکووکەوە هیچ کەسێک وەڵامیانی نەدایەوە لە کۆتاییشدا نوێنەری ڕێکخراوەکانی خوێندکاران و قوتابیان لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕایانگەیاند لەسەر هەڵوێستی خۆیان بەردەوام دەبن تاکو داواکاریەکەیان جێبەجێ دەکرێت ئێمە داواکەین ئەو سەرۆکی زانکۆیە زووترین کات دەستەکە چشانۆ کە ئەگەر نا ئەمە پەیامی یەکەممانە پەیامی دووەم دەوامیش ڕائەگرین ئەمە تەنها قەراری حکومەتی بەغا نیە دەیان قەراری تر بە زۆرینەی دەنگ لە حکومەتی بەغاوە دەکراوە بەڵام ئێمە ئەگەر لە بەغا نەمانتوانی بێ ئەوە لە کەرکووکە توانین ڕێگری لێ بکەین و لێرە و پەیامان بۆ حکومەتی بەغاش ئەوەیە واز لەو کارانە بێنێ کە ڕژێمی پێشوو لەسەری دەڕۆی مەبەز لە ئەم خۆپیشاندانە کە ئەمڕۆکە خوێندکاران و قوتابیانی شاری کەرکووک لەبەردەم جامیعی کەرکووکە سازیان داوە لابردنی دکتۆر عەباس تەقیەکە بە ناشەرعی و ئەو پۆستە پۆستی کوردە بە ناشەرعی ئێستاقانە لێرە دەست بەکار بووە و ئەمە چەندین جارە ئاگادارەکرێتەوە کەوە واز لەو پۆستە بێنێ بەڵام وا دیارە ئەیەوێ بە زۆر خۆی بسەسبێنێ بۆیە ئەم شارش نەتەوەی کورد نەتەوەیکی سەرەکیە و ئێمەش وەکو خوێندکاران و قوتابیان لە شاری کەرکووک ئەمە قبوڵ ناکەین و دەبێت ئەو پۆستە بەجێ بێڵێت ئەبێ ئەو پۆستە پۆستی کوردە لە هەموو عێراق تەنیا یەک سەرۆکی زانکۆ کوردە ئەویش سەرۆکایەتی زانکۆی کەرکووکە بە کوردی ڕانابینین تورکمانێکی شیعەیان هێناوە بێت جێبێنێ بۆ چەندی جاری ئاگادار کراوەتەوە کە ئەو پۆستە بە جێبێنێ بەڵام بەداخۆ تا ئێستا نەبووە ئێمە بەردەوام ببین لە خۆپیشاندانی بە شێوەیەکی بلەتی و شارستانیانە هەر بەوەی خۆپیشاندانەکەی ئەمڕۆی خوێندکارانەوە بڕیاری ڕاگرتنی دەوامی ئێواران لە زانکۆکەدا درا هەرچەندا لە ماوەی ڕابردوودا سەرۆکایەتی زانکۆی کەرکووک بەدەستی کوردەوە بوو ئەو پۆستەش بۆ نەتەوەی کوردە بەڵام لە ئێستایە لە بەغداوە ئەو پۆستە دراوە بە نەتەوەیەکی دیکە و لە کورد سەنراوەتەوە خوێندکارانیش دەڵێن لەم هەڵوێستە بەردەوام دەبین تاکو ئەو پۆستە بۆ کورد دەگەڕێتەوە کارۆ محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک بڕیارە ئەمڕۆ ئەنجومەنی نوێنرانی ئەمریکا دەنگ لەسەر پرۆژە